خۆشەویستان سڵاوی خوای گەورەتان لێبێ بەرنامەی هێڵی سوور دەمانەوێ ئەمڕۆ لەم بەرنامەیەدا بە تایبەت باس لە کێشەکانی tax و بابەتی accounting ی ئەو ئیشانە بکەین کە ساڵانە و ڕۆژانە ئەنجامیەدەین. ئەمڕۆ لەگەڵ زۆر بەڕێز یەکێک لە accountant ە ناسراوەکانی بەریتانیا لەگەڵتان دەبین. دەمانەوێ لەم بەرنامەیە تیشک بخەینە سەر ئەو هێڵە سوورانەی کە هەر کەس لە ئێمەی و هەر هاوڵاتیکی بەریتانی لەم وڵاتەدا ئیش دەکا و tax نادا و ئایا چۆن دەتوانێ tax با و ساڵانەی خۆی ڕێک بخا. ئەمڕۆ پێمان خۆش بوو لەگەڵ عادل ئیسماعیل کە کاری accounting ەکا و چەندین ساڵ کاری accounting ی کردووە و ئەزموونێکی باشی هەیە. کاک عادل بەخێر بێی. زۆر سپاس کاک زۆر سپاس دەکەم. سپاس بۆ دیارە. ماندوو نەبیت. سپاس. وابزانم ئیشی accounting ماندووتان ئەکا و وردەکاری زۆر زۆری تیایە. بە دڵنیایی. دەتوانی باسی جۆرەکانی account بابەتی ئیشکردن و جۆرەکانی باجمان بۆ بکەی سەرەتا چونکە زۆر گرنگە بەلامەوە. باج بەپێی بەڕێوەبردنی ئەو بزنزە یان ئەو پێ بڵین ئەو جۆرە کارەیە کە دەیکەیت بۆ منێمە ئەگەر کۆمپانیا بەڕێوبەریت ئەمە پێ دەڵێن corporation tax ئەگەر کەسەکە self employed بێت پێ دەڵێن self assessment ئەگەر کەسەکە payroll ی هەبێت بۆ منە کارمەندی هەبێت و دایمەزران بێت لە کۆمپانیاکەی خۆی ئەمە پێی دەڵێن PAYE. دەمەوێت بڵێم ژمێریاری چییە؟ ژمێریاری پۆلینکردن و باشە ڕێکخستنی داراییە بۆ هەر هەر بازرگانیەک جا تۆ لە بازرگانی بچووکەوە تا گەورە بۆ منە لە ساخ تەکسیدا بگرە لە دوکاندار بگرە تا دەگەرێتەوە کۆمپانیانی کە هێنان و هاوردەش دەکەن. بەڵێ دەمەوێت بڵێم ئەرکی ڕۆژانە چییە؟ ئەرکی ڕۆژانە ئەرکی ڕۆژانە ڕاوێژکاریە بۆ کەسانی با بڵێن پێویستان پێمان دەبێت پرسیاریان هەیە لەسەر یاسایەکی HMRC بڵێن کە دەڵێن فەرمانگەی شاهانە بۆ باج و دارایی. دەمەوێت بپرسم ئێوە بە گشتی چەند خزمەتگوزاری پێشکەش دەکەن؟ ئێمە خزمەتگوزاریەکەمان زۆرە بۆ منە payroll ە وەکو payslip بڵێن ڕەچتەی بۆ کارمەند payslip VAT ە ئیدارەدانی VAT و بەڕێوبردنی VAT و submit کردنی VAT و هەروە بەڕێوبردنی کۆمپانیا و self assessment یش با بڵێن کاری سەربەخۆ. دەمەوێت بڵێم ئیشێکی personal ئەگەر یەکێ self employed ئیش بکات بەڵێ. ئیشێکی بچووک بکات بەڵێ. ئێوە چۆن کاری بۆ ئەکەن ئێوە چۆن هەوڵەدەن ساڵانەی بۆ ئامادە بکەن ئەگەر کەسێک ئیشی تاکسی بکا یاخود هەر ئیشێ بزنزێکی بچووک بکا؟ بەڵێ ئەمە لە ڕێی بە بە زمانی بازرگانی ئینگلیزی پێی دەڵێن sole trade ئێمە پێی دەڵێن کاری سەربەخۆ ئەگەر کەسێک کاری سەربەخۆ بکا بۆ منە کابرا سایەق تەکسیە دوکاندارە یان ئەوەتا builder ە هەر ئیشێکی وا سەربەخۆی دەکا ئێمە ئامۆژگاری دەکەین چۆن بتوانێ داهاتی record بکات لەبەرەوەی لە کۆتای ساڵەکە پێویستمان پێ دەبێت هەروەها لەگەڵ خەرجەکانی زۆر جاریش هەیە هەندێک بزنس هەیە وەکو دوکاندارۆمانە کڕینیان هەیە ئەمە پێیان دەڵێن کڕینەکانیشان هەڵگرن بۆ ماوەی ساڵێکە و لە چوارچێوەی یاسای HMRC یش دەبێ ئەم کڕینانە یان ئەم پۆلینی داراییە دەبێ بۆ پێ ساڵ هەڵبژێردرێت یعنی دەبێ تۆمار بکرێت لە ئەرکیفدا archive بکرێت. بەڵێ بەڵام ئەوانە لەوانە خۆت وتت self employed بەڵام هەیە کۆمپانیای هەیە بەڵێ register ی کۆمپانیا کۆمپانیا چییە؟ بەڵێ خۆی جیاوازی تۆ وای دابنێ بڵێ جیاوازی کۆمپانیا و sole trade چییە؟ بێگومان جیاوازەکەی کۆمپانیا ئەوەیە تۆ ناڕاستەوخۆ بەرپرسی تۆ دێی کۆمپانیایەک register دەکەیت تۆ دەبیتە director ی ئەم کۆمپانیایە باشە یعنی تۆ ناڕاستەخۆ بەرپرسی بەزەکە کەسەکە sole trade بێت ئیتر کەسەکە ڕاستەخۆ بەرپرسە بۆ منە سبەی ڕۆژ لە لە پاداشت لە سزا ڕاستەخۆ خۆی بەپرسە ناو لەسەر ناوی خۆی دێت بەس ئەگەر نامەی لەسەر ئەگەر بەکو کۆمپانی بێت نامە لەسەر ناوی کۆمپانیاکەەوە باشە دەمەوێت بپرسم لە هەمان کاتا هەنێک لەو کۆمپانیانە هەیە بچووکن چۆن بڵێ هەنێک کۆمپانیا هەیە VAT یان نییە هەنێکیشیان هەیە VAT یان هەیە جیاوازی ئەمەیان چییە؟ بەڵێ ئەمە ڕێژەیە لەم وڵاتە بڵێن فەرمانگەی شاهانە بۆ باج و دارایی یاسایەکی هەیە پێی دەڵێن above threshold ئەمە above threshold بۆ من هەر کەسێک ئەگەر فرۆشتنەکەی هەر جۆرە بازرگانێک بێت لە هەر سروشتێک بێت ئەگەر فرۆشتنەکەی لەسەر 85 هزار pound ەوە بێت بە ڕسمی دەبێت VAT register بێت بەڵێ یعنی ئەمە جیاوازەکەیە کە تۆ ئەگەر کەسێک VAT register بێت یان کەسێک VAT register نەبێت مەسلەی small business یانەوەتە بزنزی گەورە بزنزی بچووک لەم وڵاتە هەر بزنزێک ئەگەر بگاتە یان هەر بازرگانێک ئەگەر حتا بگاتە دە ملیۆن دیناری فرۆشتنەکەی ئەمە هەر پێی دەڵێن small business لەبەرەی بزنزی گەورە ئەوانەی کە ملیۆن pound بەڵێ ئەگەر لە خواری دە ملیۆنی شۆ بێت ئەمە هەر small business حسابە. دەمەوێت بپرسم جۆرەکانی VAT چین کام جۆرانەن؟ VAT جۆری هەیە بۆ منە VAT standard مان هەیە ئەوە بۆ مارکێتەکان لەسەر کردن و فرۆشتن دەکرێت کابرا چەندێک دەکڕێ ئەوە لەسەر invoice ەکان دیارە چەندێک VAT دیدا باشە و چەندێک کە دەشفرۆشێ دەبێ لەسەر cashier ەکەی لە till ەکەی. ئەمە VAT ەکانی register کات با بڵێن چەند جۆر item ی هەیە باشە دەبێت بە cashier ەکەدا بڕوە ینی بە till ەکەدا بڕوە ئەو کاتە تۆماری VAT ەکەی بۆ دەکات لە ڕۆژەکە دیاری دەکات چەندێک VAT چەندێکی فرۆشتووە و چەندێک VAT charge کردووە customer و هەر بۆ زانیاریش VAT یاسایەکی سەپێنراوە ینی باجێکی سەپێنراوە دەبێت بدرێت دەبێت هەر بدرێت بڵێ ئەتۆ نا کۆی دەکەیتەوە تۆ لە مشتری لە خەڵک کۆی دەکەیتەوە تۆ بازرگانی کابراایەکی دوکانداری باشە فرۆشتنەکە لە سەر 85هزار پاوەنەوەیە دەبێ ئیجباری دەبێ VAT register بیت کە VAT یش register بوویت چوارچێوێکی یاسایی خۆی هەیە تۆ دەبێ مشتریەکانت charge کەی customer ەکانت باشە ستا 20 ئەو VAT یان لێوەگری بە پێ ئەو مادانە یان ئەو item انەی کە دەیفرۆشی لەبەری هەنێ item مان هەیە VAT لەسەر نییە هەنێ item یشمان هەیە VAT لەسەرە و جۆرەکانی VAT یش کە دەپرسی چین بۆ منە flat rate مان هەیە margin scheme مان هەیە با بڵێن flat rate چەند جۆرێکی هەیە margin scheme بۆ ئەوانە بەکاردێت کەەوە سیارەی کەون و نوێ بڵێن کە بەکاراتوو دەفرۆشن دەکڕن دەفرۆشن ئەمانە پێ دەڵێن margin scheme بۆ منە کەسێک گەر سیارێک بە 1500 پاوەند دەکڕێ ئەگە بە 2000 پاوەند بیفرۆشێ باشە جیاوازەکە 500 پاوەنە ئەو پێ دەڵێن margin scheme جیاوازەکە 500 پاوەنە لەو 500 پاوەنە سەتا شەشی ئەوە دەکە دەکا 83 پاوەن و 33 پنس باشە و flat rate شمان هەیە flat rate زۆر جارەیە بۆ flat rate بۆ دوکانی پیزاکان زیاتر بەکاردێت و یانەوەتە بۆ ئەو کەسانە بەکاردێت کەوا بۆ غەسل زیاترەوانە کەس تەمەنەوانی کە سەری فرۆشتنیان لە سەر 5 هزار پاوەنەوەیە VAT جۆری زۆرە ینی هەتا بڵێ بچتە ناوی دانە بەدانە زۆری زۆرە و مشتریەکانیش کە دێن یان کاس client ەکانمان کە دێن ئێمە بەپێی چوارچێوەی بزنزەکەی یان بە پێی شێوازی بزنزەکەی VAT ەکەی بۆ دەستنیشان دەکەین. ڕاستە دەست خۆش بێ خۆشەویستانە چینە ناو بڕێک و دێینەوە لاتان. کەناڵی BK4 کەناڵێک بۆ سەرجەم کوردستانیان. بەرنامەی هێڵی سوور یەکێکە لەو بەرنامانەی کە هێڵە سوورەکان دیاریەکا و دەمانەوێت تاکی کورد تووشی هەڵە نەبێت و پەیڕەو بەو یاسایانەی بەریتانیا پەیڕەو بکا کە سبەی ڕۆژ تووشی سزا نەبێتەوە. دەمانەوێت بپرسین ئایا کورد هەر کەسێک کە لەم وڵاتەیا بزنزی هەیە بە تایبەت کوردەکان ئایا زیاتر جەختیان کردۆتەوە لەسەرەوەی کە tax بدەن؟ کاک عادل دەمەوێت بپرسم کورد tax ەیە زۆر گرنگی بە tax ەیە گرنگی بە accounting ەیە؟ گرنگی پێدا بەس گرنگ خۆی بزانە گرنگی پێدا بەس دەبێت زانین هەبێت تۆ شەر نییە تۆ کە بزنسێک تەبیلا دەبێت tax بدەیت دەبێت بزانی چۆن بەڕێوەی دەبیت چۆن ئیدارەی دەدەیت و HMRC یان بڵێن فەرمانگەی شاهانەی باج و دارایی چی لە تۆ چاوەڕوان دەکە وەکو بازرگانێک جاو جاو تۆ ئەگە سایەق تەکسی دەگە دوکانداریت هەر شتێک ئەوەی ئێمە بزانین کوردەکان زیاتر نەخۆیان لە باج دەزنەوە خۆیان لە زانیاری و یان لە پڕ زانستکردنی بەڕێوەبردنەکانی دەشارنەوە. بەڵێ گرنگە هەموومانەوە بزانین لە حاڵەتێکی کەشە business account و personal account دەمێ و جیاوازیەمان بۆ ڕوون بکەیتەوە چونکە بەڕاستی هەیە ئیش ئەکات لە ئێستا business account ی نییە دێت ئەو ئیشەی کە ئەوێت ئەیخاتە سەر business personal account ەکەی جیاوازی ئەممان بۆ جیا بکەیتەوە و زەرەر و زیانەکانی چی بەڵێ ئەگەر هاوڵاتیەک بیەوێ لە ڕێی کۆمپانیاوە بزنسەکەی بەڕێوەبەرێت ئیجباریە دەبێت بڵێن business account ی هەبێت bank account ی بزنس یار هەبێت ئەمە نەیبێت ئەگەر نەیبێت ئەمە هەڵەیەک هێڵی سوورە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە دەگەڕێتەوە سەر ئەو کاتەی کە HMRC بە دوای دەکەوێت تۆ تۆ لەگەر لەگە فەرمانگەیەکی شاهانەی حکوومەت تەسەرف دەکەیت تۆ بێنە بەرچاوت ئەگەر کەسێک هەڵەیەکی لەم شێوەیە بکات سبەی ڕۆژ فەرمانگەی شاهانەی باج و خەراج بەدوای کەوێت، دەبکرێت ڕووبەڕووی چەندین سزای بکاتەوە. بۆ منە دەبێت دیاری بکرێت کە ئەم کۆمپانیایە باشە داهاتەکەی چەنە و خەرجیەکانی چەنە و دەبێت لە ڕێی ئەو business account ەشەوە بکرێت لە ڕێی ئەو business bank account ەوە کە دیاری کراوە بە تایبەت بەم کۆمپانیایە. بەڵێ پرسیارێکی گرنگتر کەس هەیە ئیشێکی full ئەکات لە هەمان کاتا tax ی ئیشەکەی ئەدات لە هەمان کاتە ئەو خانووی کە تایە ئەژی دیسانەوە tax ەکەی ئەدات لە هەمان کاتە ئۆتۆمبیلێکی هەیە دیسانەوە tax ی ئۆتۆمبیلەکەی ئەدات دیسانەوە پارەی ئەو rent و ئەو شتانی کە بۆی دێتەوە ئەو شتانی کە ئیشی کڕێ خۆت ئەزانی بێ VAT ەکەی بامەژە بەشێکە لە tax بەڕاستی ئایا ئەو کەسە هیچی بۆ مێنێتەوە ساڵانە خۆی ئەگەر کورتی بکەینەوە لەم وڵاتە لەبەرەوەی ئەم وڵاتە سەرچاوەی دارایی یان با بڵێن بەڕێوبردنی ئەم وڵاتە لەسەر باج و خەراجە باشە. ئێمە لێرە سەتا 70 هەتا تقریبا توان بڵم ستا 80 ئێمە باج دەدەین. ئەم باجانە زۆرن هەم لە ڕێی بزنزەکەتەوە هەم لەوەکو personal ەکەت. بۆ منەگە تۆ بازرگانی بکەیت چەند جۆر باجێک دەدەیت. باشە ستا بیستی income tax ەکە دەدەیت ئەتەمە ئەمەش ڕێژەیە ئەگە تۆ لە ڕێژەی دیاریکراوی کە HMRC دایناوە باشە بەسەرەوە بێت تۆ دەبی باج بدەیت کە دەڵێم ستا سەدا هەفتایەکە چییە ستا بۆ منە تۆ باجی کۆمپانیاکە دەدەیت باجی business rate دەدەیت جگە ئەوە بڵێن پەیوەندی بە بزنسەکەتەوەیە ئەوەی دێتە سەر ماڵەوەش بەڵێ تۆ council tax دەدەیت VAT دێت هەر شایە کە دەیکڕیت ئەوەی ئەوەی دەیخۆیت ئەیکڕی فرۆشی بێت tax بی زۆر دەیکڕی دەیفرۆشی هەتا ئەوەی کە بۆ بۆ خانەوادە و بۆ ناو ماڵی خۆت بەکاری دێنی بۆ من ئەوەی لەسەری دەخەویت ئەوەی دەیخۆیت ئەوەی دەیخۆیتەوە ئەوەی بەکاری دێنیت ئەو جلوبەرگە هەمووی تەڤنی بە دڵنیایی VAT لەسەرە ئەمەش باجێکی سەپێنراوە کە لە هاوڵاتی وەردەگیرێت یعنی کۆی گشتێکە کۆی بکەیتەوە سەر یەک هەر تاکێک لەم وڵاتە ئەگەر ئیش بکات با بڵێن لێرە کوردی خۆمان پێ دەڵێن ئیشی سپی ئەگەر ئیش بکات بە دڵنیایی ستا 60 بۆ ستا 70 باج دەدات. باشە دەمەوێت بپرسم ئایا کورد لێرە ئیشی سپی زۆر ئەکات ئیشی سپی هەیە؟ جیا لەوەی کە ئەوانەی ئەیانەوێت بۆ نمونە خێزانەکانیان بێنە لە کوردستانەوە تەنها بۆی بیکەن بە جنسیە ئیشێکی سپی 18 هەزاری ئەنووسن لام وابێ جیا لەوانە ئەگەر کەسێک جنسی هەبێ لەم وڵاتە ئیشی سپیەکات ڕێژەکەی باشە؟ خۆی بزانە ئاخر ئەمە دەبێ ئیشی سپی لەگەڵ full time یان part time ە لێکی جیاکەینەوە ئەگەر ئەمە بینە سەریش سپی بڵێ کوردیش سپی دەکات بەس ئایا ڕێژەکەی چەنە خۆی ڕێژەکە چەنە بەڵێ ئیشی سپی دەکات بەس زیاتر لەو کاتانە باز دەدات کە پێویستی پێ بۆ مەسلەی بۆ منە مەسلەی mortgage ە خان و کڕینە مەسلەی پارە سپیکردنەوەیە یانەوەتە مەسلەی ژنهێنانە یانەوەتە بانکردنی خێزانێتی یان بانگهێشتنامەی خێزانیە بۆ بۆ لە دەرەوەی وڵاتەوە بۆ ئەم وڵاتە. بەڵێ دەمەوێت بپرسم ئەگەر کەسێک پارەی هەبوو لە کوردستانەوە بەڵێ ڕێژێکی پارەی هەیە و میراتیە باشە دەیەوێت میراتی بێنێتەوە بەڵێ لە هەمان کاتا کە هێنێتەوە لام وابێ لە سایە بیستی ئەبێ tax با بەم وڵاتە بەڵێ. بۆی پارەکە سپی بکاتەوە بەڵێ. چۆنیەتی هێنانەوەی ئەم پارەیە چۆنە؟ بەڵێ. خۆی ئێوە ئەو بزانە کارانە ئەکەن؟ ئێمە ئەو کارانە ناکەین. بەڵێ. ئەمە لە ڕێگەی محامیەوە دەکرێت. بەڵام بە هەمان شێوەش هەر tax ە. بەڵێ بەس ئێمە زانیاریەکی بچووکمان لەسەری هەیە. مەسەلەی میرات و وەرەسە ئەگەر بێت زەریبەی لەسەر نییە ئەوە یەک. دوو دوای دەبێت document ی دیاریکراوی هەبێت. document بۆ منە دەبێت لە کوردستان لە کاتب عەدلەوە ئەو عەرزەیە خانووە هەر چۆنێکە دەبێ ئەم خانووە باشە دیاریکراو بێت مەساحەکەی دیاریکراو بێت و دەبێ مۆری حکوومەتی هەرێمی لەسەر بێت ئایا بڵین جا حکوومەت هەرێم کەم دەڵێم کوردستانیان ئایا سەر بە عێراقە بەر شوێنەکە بەس مهم دەبێ بە ڕسمی شوێنەکە دیاریکراو بێت و document ی ڕسمی هەبێت و لە لێرەش لە ڕێگەی محامیەوە باشە کارەکانی بۆ تەواو دەکرێت پێش ئەوەی پارەکە بچێتە سەر بانق باشە دەبێ بانقەکە ئاگادار کاتەوە کە ئەم جۆرە پارەیە دێت بەس شتێکی ترمان هەیە مەلێرە ئەو پارەیە بەسەر ڕێگاکەوە دێت بە حواڵە دێت ئەگە بە حواڵە دێت هیچ تا سە نەمزانی لێرە حواڵەیەکە بێت کەوا ڕسید بدات بەڵێ چۆنیتی پارەکە خۆی ئەوە گرنگە چۆنیتی پارەکە لەبێت تا سەمە بانقێکی international مان نیە لەوێ باوەڕ پێکراو بێت لەم وڵاتە بتوانێت ڕاستەخۆ لە کوردستانەوە پارە بنێرێت بەڵام خۆ لە ئێستایا زۆر ڕیکلام بۆ بانقەکان ئەکرێن و ئەڵێن بانقەکانی عێراق هەمووی نێودەوڵەتییە و ئەمانەی هەرێمی کوردستان هەمووی نێودەوڵەتییە و یعنی ئەم ئەم قسانە چی؟ من تاسەر نەمبینیوە کەوا هیچ بانقێکی ڕەسمی لێرانە لەبەرەوەی هەنێ وڵات هەیە خراونەتە لیستی لیستی ڕەش لە بۆ پارە سپیکردنەوە عێراقیش یەک لەم وڵاتانەیە بۆیە یانی دایمەن کێشە هەیە لەسەر هێنانی جۆری هێنانی پارەکە ئەگەرا کێشە document ەکان نییە دەکرێت لەوێ خانوەکە دیاریکراو بێت کە فرۆشراوە بۆ منیانەوەتە کراوتە دیاری یانەوەتە با بڵێن وەرەسەیە ماوەتەوە هەر چۆنێک بێت ئەمانە ئەو document انە دەکرێت ڕێک بخرێت بەس چۆنێتی هێنانەوەی پارەکە گرنگە. ڕاستە دەمەوێت بڵێم tax credit چییە و کێ دەتوانێ tax credit بدات؟ بەڵێ کەمەش گرنگە. نا کێ دەتوانێت وەرگرێت خۆی tax وەریگرێتەوە بەڵێ بەڵێ return بەڵێ tax credit بۆ ئەو کەسانەیە کە ماڵ و مناڵیان هەیە باشە و credit ئەمە ئەو tax credit ە قەرزە خەڵکی خۆمان زۆر بە هەڵە تێگەشتووە تا ئێستا نازانێت child benefit چییە باشە tax credit چیە؟ لەبەرئەوەی tax credit قەرزە حکومەت پێت دەدا زیاتر بۆ کەسانەیە کە لەسەر داهاتێکی کەمن لەبەرئەوەی حکومەت لەم وڵاتە بۆ هەر خانەوادەیەک ڕێژەیەکی دیاریکراوی داناوە پێی بژێت بۆ منە 18600 پاونی داناوە پێی بژێت تۆ داهاتەکەی تۆ 12000 پاوەنە 13000 پاوەنە بۆی بگاتە ئەو ڕێژەیە حکومەت دێ قەرزێکت داتێ ئەو قەرزە ناوی tax credit ە. بەڵێ بۆ کەسانەیە کە زیاتر لەسەر low income ن یانی داهاتی کەمیان هەیە. بەڵێ دەمەوێت بپرسم چۆن بتوانین credit ەکانمان ڕاگرین چونکە بەڕاستی زۆر کەس هەیە ناوی ڕەش بۆ لە بانقا چۆن بتوانین credit ێکی بەرزمان هەبێت؟ بەڵێ خۆی credit بەچی بەرزە بێتەوە بەوە نیە تۆ چەندێک داهات هەیە و چەندێک نییە دەبێت بزانیت تەندروست چۆن بانقەکەت بەکاردێنی و چۆن بتتوانی تەندروست document ەکانت بەکاربێنی بۆ منە لەم وڵاتە گە بتەوێت credit ت باش بێت دەبێ هەرچی document ت هەیە باشە driver license ە بانقەکانتە هەمی دەبێت لە سێگە درێس بێت لە بۆ انتخابات ناوی خۆت register کردبێت لەم وڵاتە ئەگەر ڕێ پێدراوی باشە وە دەشبێ داهاتەکە تەندروست بێت بۆ منە خەرجەکان چۆن سەرچاوی هەیە بۆ منە تۆ دەچێت Tesco شتێک دەکڕی ئەوە خەرجەکە دیارە و دەشبێ داهاتەکەت سەرچاوەکەی دیار بێت لە کوێوە دێت. چۆن بتوانم ئەو ئاستەنگانە ببڕم کە دێتە بەر بەرز بۆ بزنسەکەم؟ چۆن بتوانم سیستەمی accounting و سیستەمی فرۆشتن و سیستەمی وەرگرتن ڕاگرم؟ بەڵێ خۆی بزانە جاران ئێمە لەم وڵاتە کەسی شارەزامان زۆر کەم بوو بە تایبەتی کورد ئێستا الحمدللە accountant ی کورد زۆرە محامی کورد زۆرە لە زۆر بوارەکان دکتۆری کوردمان زۆرە هەر کەسێک بازرگانە بە قەناعەتی من بە قەناعەتی من ئەمڕۆ وای لێهاتووە تۆ ئەگەر بە هەر کەسێک بازرگانە ئەگەر ئەوە نییە بڵێم من لەبەر خۆم لیان لەبەر کەس لەبەر ئەوەی خۆم ژمێریارم پێویستی پێ بێت یان بێتە لای من نا باشتر وایە بچێ ڕاوێژ بکات ئەگەر بتوانێت بۆ سەعاتێکیش ڕاوێژ وەرگێت بەس ئەم ئەم سەعاتی کە ڕاوێژ وەردەگرێت بۆ دە ساڵ سوودمەند دەبێت لێی. بۆ نموونە چۆنێتی بەڕێوەبردنی بزنسەکەی، چۆنێتی بەڕێ بەکارهێنانی بانقەکانی، هەم بزنسە بانقەکەی هەم personal ەکەی، ئەمانە ئەگەر بکرێت accountant ێک بە کرێ بگرێت ئیشی بۆ بکات پرسیار بەس بۆ ئەوە بێت چۆن بتوانێت بزنسەکەی بەڕێوە بەرێت چۆن من بۆ منە خۆی لە بزنسدا شتێک هەیە دەڵێت چەند داهاتت چەند خەرجیت کەم بێت قازانج زیاترە وانە دەبێ لەوە شارەزا بێت پرسیارەکانی زیاتریان ڕوبەڕوی account ەکە بکاتەوە لەوانە بێت چۆن بتوانم داهاتم زیاد کەم چۆن بتوانم قازانجم زیاد کەم یان چۆن بتوانم باجەکانم لە کاتی خۆیدا بدەم. پرسیارێکی کەی گرنگ، دەڵێن ئەو tax ەی کە کەسێک ئیشی full time ئەکا و ئیشی سپی ئەکات و ئەیداتە حکومەت لە پاشەڕۆژدا وەریەگرێتەوە ئەمەیان تا چەند ڕاستە؟ نا مە شتی والە نییە بەس دەکرێ یانی لەم وڵاتە HMRC وەکو ئێمە مرۆڤنەوە کاسانەی کە ئەو فەرمانگە شاهانەی باج و دارایی بەڕێوە دەبەن مرۆڤن دەکرێ هەڵەیان کردبێت یانەوەتە tax code ێکت بە هەڵە بۆ دێ یانەوەتە tax code ێکت بۆ دەگۆڕن لە ئەسڵدا نەدەبا بگۆڕدرێ یان ژەوتە لە ڕێژی لە ساڵێکدا ئەوان ڕێژەی tax لە ساڵدای دەڕێژن باشە دەکرێ تۆ لە ساڵەکەدا income ەکانت بڵێن داهاتەکەت گۆڕانکاری بەسەردا بێت ئەو کاتە ئەگەر لەو نێوانەدا دەکرێت تۆ tax ێکی زیادت دابێت باشە دەتوانی لە ڕێگەی هەم government gateway ەکەتەوە گەر شارەزایت هەبێت چۆن بتوانی setup ی بکەیت یان تۆ لە ڕێی accountant ەکەتەوە داوای advice بکەیت ئەو tax ە زیادەی کە داوتە بۆت دەگەڕێنەوە. دەست خۆش. بەرنامەی هێڵی سوور هەموو ئەو وەرەقانە، هەموو ئەو هێڵە سوورانە ئاشکرا ئەکات کە دەبنە هۆی scam کردنی هەر باجێک، هەر tax ێک کە ئەو کەسە بیەوێ بیدات و ئاشکراکردنی هەموو ئەو شوێنانەی کە دەیانەوێت scam ی بانقەکان بکەن. بۆیە دەپرسم. دەپرسم ئەم وەرەقەیە بۆ کەسێک هاتووە بەڵام scam ی HM Revenue ە بەڵێ. ئەمەم بۆ ڕوون کەیتەوە سپاست دەکەم. بەڵێ تەبعەن ئەمە کۆمپانیایە کە تازە register کراوە باشە یانی لەم چەند هەفتەی کۆمپانیایەکی ڕابردوو وەهمیە؟ نا کۆمپانیایەکی ڕەسمیە register کراوە باشە بەس ئەم شوێنەی ئەم سەرچاوەیە کە نامەی بۆ ناردووە داوای register کردنی لێ دەکا و داوای ئەم جۆرە پارەی لێ دەکا ئەمە scam ە دەبێت زۆر زۆر ئاگدار scam یانی یانی بەڕاستی ئەمە غەشە کەسانی زۆر شارەزا هەن لەم وڵاتە باشە ئیش و کاریان بەس فێڵکردنە لە خەڵک ئەو نامەیە ئەگە سیرکەی کەسێک زۆر شارەزا نەبێت شەرێکە سەری کرد لە لە فەرمانگەی شاهانەوە هاتووە ناوی کۆمپانیاکە هەیە زانیارەکە هەیە بەس ناوی شخصەکەی تیاریان زانیارانیان بەردەست ئەم بزانە تۆ گەر کۆمپانیا register دەکەیت ئەمە لە شوێنی گشتیە دیاری دەکرێت لە شوێنێکی گشتیە باشە بۆ من ئێستا بڕۆ سەر Companies House هەر کۆمپانیایەکت دەوێت توانی بیبینیت بڵێ ناوی ببینیت باشە ئەدرێسی کۆمپانیاکە ببینیت یانەوەتە ئەگەر ئەو بەڵگان ئەو ئەو داهات و خەرجیانی کە لە ڕابردووە تۆمار کراون لەوێ دەبیندرێت باشە جا ئەمانەش دێن ئەم ئەم جۆرە کەسانەی کە ئیشوکاریان بەس فێڵکردە دێن ئەمانە بە هەڵ دەقۆزنەوە نا لە چوارچێوەی فەرمانگەی شاهنامەکان باشە دروست دەکەن ئەگەر کەسێک زۆر شارەزا نەبێت لەبەر ئێمە client مان هەیە تێکەوتووە پارەشی زۆریشی داوە باش هاتوتە لای ئێمە نامەکەی بێمەش نردووە پارەکەشی داوە. دوایی کە هاتووە سەیرمان کردووە نامەکە scam ە باشە بەس دوای ئەوە کە پارەکەی دا ئەوجا هاتووە بۆ لای ئێمە ئێوە تومانە بەڵێ وتومانە مەس بەڵێ وتومانە ئەمە کاکە ئەمە فێڵێکە کراوە جا بۆیە دەبێ ئینسان بابش باشە یەک لە سوودەکانی accountant کە هاتبێت لە کۆڵکردنەوەی ئەم سەرێشانەیە یانەوتە هۆشیارکردنەوەی لەسەر ئەم جۆرە گەندەڵیانە کە خەڵکانێک هەیە بەداخەوە لەم وڵاتەش بەدەر نییە لە گەندەڵی. بەڵێ دەست ینی کەواتە ئێمە چۆن بتوانین خۆمان پارێزین accountant ێکمان هەبێ و ساڵانە سیستەمەکەمان بۆ بەڕێوە بەرێ بەدڵنیایی. دەپرسم HMRC چییە؟ کار و ئیشی چییە؟ ئەگەر ئیشی لێپرسینەوەی ئەمانە نەبێ و چۆن ئەم کەسە پارەکەی داوە بە HMRC کە بە حساب کۆمپانیایەکە دروست کراوە چۆن لێپرسینەوە بەرامبەر ماکرێ و HMRC ئیشی چییە؟ هەر ئیشێوێت tax لە من و تۆ وەرگێ؟ بەڵێ فەرمانگەی شاهانە بڵێن HMRC فەرمانگەی شاهانەی باج و دارایە لەم وڵاتە باشە ڕێنمایی دەردەکە هەموو کات چۆنیەتی بتوانن خۆتان پارێزن لەم جۆرە کەسانە لەبەر ئەمە کۆنترۆل ناکرێ ئەمە کۆنترۆل ناکرێ ئەمە چەند کەسانێکن لە دەکرێت لە ماڵێکە دەکرێت لە دەرەوەی وڵاتیش باشە و دەشکرێ کارمەندی ناو کۆمپانیاکە بێت. چۆن ئەتوانن ئەو پارەیە بەن؟ ئەم پارەیە بزانە ئەم پارەیە خۆی وێبسایتێکی وەهمیان دروست کردووە باشە چەند کۆد و زانیاریەکان داناوە چەند باخیان داناوە بەس ئەم بانقانە ناوی دیار نییە ناوی دیار نییە بەس ئایا چۆن بتوانین خۆمان پارێزین HMRC چی دەڵێ HMRC دەڵێ دەڵێ هەر کەسێک ئەگەر هاتوو بە تەلەفۆن پەیوەندی پێوەکرا بۆ باج ئەمە ئێمە نین لەبەرەی HMRC نە بە ئیمێل نە بە تەلەفۆن باشە داوای باج لە تۆ ناکە باشە ئللا بە نامە و بە نامەی ڕسمی بە letter بە پۆست بۆ دێت کە ئەم باجە قەرزداریت دووش دەبێت سەیری زانیاری سەر نامەکە بکەیت لە بەرۆی فەرمانگەی شاهانە باڵێ HMRC شوێنی دیاری کراوی خۆی هەیە کۆدی تایبەتی خۆی هەیە هەر کەسێک کە reference ی بۆ هات باشە هەر کەسێک کە ناوی بۆ دێت reference ی خۆی هەیە یانەوەتە tax code ی خۆی هەیە ئەگە سەیری بکەین هیچ tax code ی لەسەر نییە و ڕۆژی و تاریخکەشی ئەگە سیرکەیت تاریخکەشی date ەکەی لەسەر نییە باشە وە کوا reference reference ی لەسەر نییە ئەم reference ەش ئەمە تەواو نییە ئەم کۆدە کۆدی ئەم کۆمپانیا نییە ئەم tax code ە یە کۆمپانیا نییە دوایش بۆ منە سیرکە خۆی UTR number ە نەک UPR number لێرە چیان کردووە ئەمە کردیانەتە UPR کەس نازانێت UPR standing لە بۆچیان لە بۆچیە ئێستا UTR ئەوە دیارە unique tax reference بەس UPR لە بۆچیە زۆر ڕاست باشە بۆیە دەبێ ئەگەر accountant هەبێ پێش ئەوەی پێش ئەوەی هیچ کاردانەوەک تێبێ لەسەر نامەکە باشترە تۆ ڕسمێکی بگری بە ڤایبەر بێ بۆ وەتسابی بۆ accountant ەکەتی بنێری داوای ڕوونکردنەوەی لێ بکەیت. بەرنامەی هێڵی سوور یەکێکە لەو بەرنامە گەرماو گەرمیانەی کە لەسەر کورسیش دانانیشێ تەنها بە پێوە لەگەڵ ئەو کەسە پسپۆڕانەیە بەشدار دەبێت کە باس لە کارەکانیان دەکەن ئەمڕۆ دەپرسین و پرسیارێکی گەرمی نێو ئەو خەڵکانەیە کە ئیش دەکەن ئایا ئیشی ڕەش و سپی سزاکەی چییە؟ ئایا ئیشی سپی چەند باشە و ئیشی ڕەشی سزاکەی چییە؟ لەگەڵمان بن. زۆر پێم خۆش بوو ئەو پرسیارەت کرد. ئیشی ڕەش و سپی چییە؟ جیاوازی ئیشی ڕەش و سپی تۆ بۆ نمونە کەسێکی لەم وڵاتە ئەگەر بە ڕەش با بڵێین کەسێکی لەم وڵاتە یان ئەوتە جوابت نییە ئیشەکەیت بەڵێ ئیشەکەیت یان ڕێپێدرانت نیە بۆ ئیشکردن یان یۆتە تۆ کەسێکی جوابت هەیە هەموو شتێکت هەیە بەس خۆت لە باز دەشاریتەوە بە ڕەش ئیش دەکەیت یانی زانیارەکانی خۆت نادەی بە خاوەن ئیش باشە یانەوەتە چویت national number ێکت لە کەسێکی تر وەرگرتووە زانیاری کەسێکی هێناوە یانەوەتە با بڵێن دەستکاریت کردووە یان جۆتە بە پارە کڕیوتەتەوە و هاتووی بەکاری دێنی ئەمە پێدەر بۆ ئیشی ڕەش باشە ئیشی سپی چییە؟ ئیشی سپی ئەوەیە بۆ منە جەنابت لە فەرمانگەیەکە، لە غەسلێکە، لە دوکانێکە بە ڕەسمی خۆت register دەکەیت، زانیاری خۆت دەدەیت بە خاوەن ئیشەکە، خاوەن ئیشەکە زانیارەکانی دەداتە بە accountant ەکە، accountant ەکەش مانگانەیە یان ساڵانەیە باشە بە پێی ئەو چوارچێوە بزنزانەی کە هەن ڕیپۆرتت بۆ دەکات بۆ HMRC بە ناو و زانیاری national number ی خۆت کەوا تۆ بە ڕەسمی لەم وڵاتە دامەزراویت. بەڵێ. کەواتە ئەپرسین ئەگەر بۆ نموونە ڕۆژێ لە ڕۆژان یەکێک لەسەر ئیشی ڕەش گیرا بەڵێ. سزای ئەمە چییە؟ جیا لەوەی کە حەپس کرێ، جیا لەوەی بۆ جوابەکەی خراپە، بەڵێ. سزای ئەمە چییە لە بەڵێ. لە ڕووی HMRC ەوە؟ بەڵێ. خۆی سزاکان جۆراوجۆرن. ئەو کەسانەی کە بە ڕەش ئیش دەکەن، دەکرێ ئەو کەسە جوابی هەبێت لەم وڵاتە، ڕێپێدراو بێت، بەس لەسەر benefit ە. هاوکاری حکومەت وەردەگرێت. جۆرێک لە جۆرەکان وتوێتی من ناتوانم ئیش بکەم یان واتە ئیشم نییە بەڵێ هەم یارمەتی حکومەت وەردەگرێ و هەم یارمە بڵێن هەمیش ئیش دەکات جام ئەمە جیاوازی خۆی هەیە لەگەڵ کەسێک کە ڕێپێدراو نەبێت لەم وڵاتە بۆم نەگەر کەسێک ڕێپێدراو بێت لەم وڵاتە ئیشی ڕەش بکات دوو جۆر باج هەیە دەکرێت خاوەنیشەکە باج بدات باشە دەکرێت خاوەنیشەکە سزا بدرێت و هەروە کارمەندەکەش سزا بدرێت بۆ لەبەر ئەو داوای کردووە کە هیچ سەرچاوەیەکی داهاتی نییە بۆ حکومەت هاوکاری دەکات باشە ئەو یانیش خاوەنیشەکە هەڵنەساوە بە ڕێکخستن و بە بە باش بەڕێوبردنی بزنزەکەی خۆی بەڕێوبردنی لەبەرچی لەبەر هەر کەسێک ئەگەر بۆ منە خاوەنیشێک بیەوێ کارمەندێک دامەزرێنێ دەبێ چەند لێپێچینەوەیەک هەیە بیکات یان چەند داواکاریەک هەیە بیکات بۆ من یەکەمیان ID کارتەکەی وەرگرتنەکەیەتی دۆکیومێنتەکانیەتی ئایا بزانێت لەم وڵاتە بۆی هەیە ئیش بکات یان نا باشە جا ئەگەر ئەو کەسە ئەو کەسیانە خاوەنیشە ئەگەر هاتوو بە کارەکانی خۆی بە بە تەواوی چەکی identification ی ئەو کەسەی نەکرد باشە یان چەکی ناسنامەی ئەو کەسەی نەکرد بە کوردی بڵێن دەکرێ خاوەنیشەکە ڕوبەڕووی کێشە بێتەوە لەگەڵ بەشی immigration هەمان کاتیشە یاسایەکی کە هەبوو لەم ڕۆژانی پێشوا وتیان لە مانگی نۆوە ئەم یاسایە ئیش دەکات یەکێک لەوانەی کە پێشتر بۆ هەر کەسێک کە ئیشی ڕەشی بکردایە دههزار پاوان بوو غەرامەکەی کە لە شوێنە بگیرایە بەڵام ئێستا ئەڵێن 45000 پاوان ئەمە ئەمە چۆن ڕوونکردنەوەیەکمان ئەمە ئەمە دەنگۆیە خۆی ئەم یاسایەر هەیە ئەمە پێ دەڵێن civil penalty ئەم civil penalty بۆ چیە بۆ خاوەنیشەکانە تۆ غەسلێکت هەیە تۆ دوکانێکت هەیە تۆ مارکێتێکت هەیە هەر بابەتێک بێت باشە HMRC لیژنیان هەیە ئەم لیژنانە دەکرێت لە سەعاتی سفرە جا جاران پێنج هەفتەی پێنج ڕۆژیان دەکرد ئێستا هەفتەی حەوت ڕۆژی دەکەن یعنی شەو و ڕۆژیش دەکەن دەکرێت سەعات هەشتی ئێوارە بێت ڕۆژ یەکشەمە بێت کە ئەسڵەن ئەو ڕۆژانە ڕۆژی لێرە off ە و دەوام نییە بەس دەکرێت لەم ڕۆژەیە لەم ڕۆژشا بێن ئەم ئەم پەناڵتی هەر هەبووە نەفەری 10000 پاوەنە باشە ئێستا با بڵێ بەڵام وتیان یاسایەک هەیە ئەمە دەنگۆیە لە پەرلەمان هێشتا نەکراوە هێشتا نەکراوەتە یاسا باشە دەنگی لەسەر نەدراوە بەس بە دڵنیایی ئەمەش ینی هەنگاوی زۆری ناوە ماوە لەسەر پەرلەمان زۆرینەی دەنگ بەدەست بێنێت. تەسەورەکەی جێبەجێ بکرێت؟ چونکە ڕێژەیەکی زۆر زۆرە بە دڵنیایی بە دڵنیایی لەبەرچی لەبەرەوەی ئەم وڵاتە ئازادێکی سربەخۆی داوە بۆ بۆی بتانی ئیش بکەیت و باجی و دارایی خۆت ڕێک بخەیت بەس خەڵکانێکی زۆر هەن خەڵکانێکی زۆر هەن باشە دێن ئەم هەڵانە دەقۆزنەوە ی حکوومەت کە لێرە زان چۆنە کاتی خۆی ئەم وڵاتە باجی چۆن داناوە لەسەر دوو سیستەمی زۆر جوان دایناوە تەشبیه نەبێت با بڵێن جاران ئێمە با بڵێن لە سیستەمی ئیسلامیە باشە بیت المالیان هەیە باشە و ئەم بیت المالە چییە بۆ منە تۆ ئیڵا خوای گەورە زان داهاتەکەی تۆ چەنە باشە ڕێژەکەش کەسی مفتی دیاری دەکاوە نیە لێ لەم وڵاتە ژوالەیە ڕێک ئەم یاسایە کات خۆی ناویانە یاسای باشە بیت المالیان هێناوە لە چوارچێوەی لەو چوارچێوە ئیشی پێ دەکەن وەروە سەقافەتی یۆنانیش کات خۆی لە دوای حربی عالەمی دووەم ئەم وڵاتە هێناوێتی لەسەر ئەم دوو یاسای ئیش دەکا جا خەڵکانێکی زۆر هەن دێن ئەم یاسای بە تایبەتی یاسای باج دەقۆزنەوە باشە بۆ ئازادی پێداوی کە خۆت بێی ویژدانیەن هەڵسەنگاندن بۆ ئیشوکارەکەت بکەی بۆ پارەکەت بکەی بۆی باج بدەیت کوردەکەی متمانەی داویتە دێ بزەبێت بەس خەڵکانێکی زۆر هەنە دێن ئەمانە دەقۆزنەوە باشە پارەکانیان ڕێک ناخەن سەرچاوی داهاتەکانیان سەرچاوی خەرجەکانیان ڕێک ناخەن بۆیە ڕوبەڕووی ئەم ئەو کێشانەی غەرامە و یانەوەتە پەناڵتی و ئەم بابەتانە دەبنەوە. بەڵێ دەست خۆش بێ کاک عادل ماندوومان کردی. نا بەعکسەوە. ئەگەر شتێک هەبێ لە کۆتاییە ئاماژەی پێ بێ شتێکی گرنگ مابێ وەکو خۆتان وەکو accounting چونکە لام وابێ کە هاتم سەردانم کردن چەند کەسێک بوون بەردەوام لەسەر کۆمپیوتەرەکانتان خەریکی accounting ی ئەو بابەتانە بوون و دەشمەوێ کۆتا پرسیاری ئەوە بکەم دەڵێن ئەمە دەنگ نەک دەنگۆ چەند کەسێک لەوە ئاگاداری کردوومەتەوە ئەڵێ ئەو accountant انە توانن کۆمەڵی فرت و فێڵ بکەن کە ئەو کەسە زۆر tax نەیە ئەمە دوایین پرسیاری منەوە گەشتێکی کەش هەیە لای تۆ خۆت باسیگەی سپاس دەکەم بەڵێ وەڵا زۆر سپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی هەرچەندە ماوەکی کورت بوو ئەوە گەلێک دنیاگەلێک وەڵامی دەوێت باشە بەس ئامۆژگاری من بۆ ئەو خاوەن نیشانەی ئەم وڵاتە جا لە ساغ تەکسیەکەوە ڕادەیگریت تا دەگەیتە گەورە بازرگانێکی ئەم وڵاتە کە لەم وڵاتە فرسەتێکی باشی پێدراوە باشە دەتوانێت ئیش بکات و داهاتێکی هەم بۆ خۆی بۆ خانەوادەی لە کوردستان یان لە هەر وڵاتێکی تری دنیاە باشە. هەوڵ بن خۆیان پڕ زانیاری کەن لە شێوازی بەڕێوەبردنی بزنزەکە باشە بزنزەکانیان چۆنێتی کۆنتترۆلکردنی خەرجەکانیان چۆنێتی تەندو بەکارهێنانی بەکارهێنانی بانکەکانیان بە تەندروست با پارەی شخصی خۆی باشە لەگە بزنزەکە لێک جیاکاتەوە هەرچی داهاتێکی هەیە بۆ بزنزەکەی با لە بزنزەکەەوە بێت هەرچی خەرجێکیش هەیە لە بزنزەکەی با لە بزنزەکەەوە بێت و پارەیەکی دیاریکراویش بۆ خۆی دابنێت پارەیەکی دیاریکراو، مووچەیەکی دیاریکراو لە بزنزەکەیەوە مانگانەیە، هەفتانەیە چۆنە تەحویلی سەر بانقەکەی بکات، پێرسناڵەکەی. ئیتر لەوێوە هەرچی پەیوەندی بە ناو ماڵیەوە هەیە، خانووی کرێ، کرێی خانووە، کار ئینشورانسەکەیەتی، جل و بەرگ و خواردن با لە پێرسناڵەکەوە بێت تا بتانی هەم بۆ کرێتت باشە و هەمیش سەرچاوەی دارایەکەت دیارە. بۆ منە من و تۆ ئەگە بڕۆین بۆ بانقێک داوای قەرزێ بکەین، داوای مەشروعێ بکەین، باشە ئەگەر هاتوو من بانقەکەم بە تەندروستی بەکارهێنابێت، تۆش زیاتر بە کاشە و سەرچاوەی دیارایەکەت دیار نییە، یان پارەی بزنس و شەخسەکەت تێکەڵاوە، دەکرێت کاممان فۆرمەکەمان سەرکەوتوو بێت. بێگومان، بێگومان. باشە و مەسەلەی accountant کە فرت و فێڵت بۆ بکات نا، فرت و فێڵ لە accountant فرت و فێڵ ناکە بۆت. دەڵێن شتێکی وا هەیە. نا، فرت و فێڵت بۆ ناکات، بەس کە تۆ دێیتە لای من من زانیارەکان لە تۆ وەردەگرم دەڵم کاکە چەند دەستکەوتووە باشە تۆ شتەکان نهێناوە بە ڕسمی نەتێناوە بانکەکەت نهێناوە باشە invoice ەکانت نهێناوە ئەو ڕەچەتەی کڕین و من ڕاستگۆ نەبووم لەگەڵ ئەو کەسێک بزەبێت ئەجینا سبێ ڕۆژیش هەڵەکە بۆ accountant ەکە ناگەڕێتەوە یان یان سزایەکە بۆ accountant ەکە ناگەڕێتەوە سزایەکە بۆ کەسەکە دەگەڕێتەوە بەس accountant ی باش و خراپ چییە؟ جیاوازی accountant ی باش و خراپەوەیە ئەو accountant ە لە کاتی خۆیدا ئامۆژگاریت بکات لە کاتی خۆدا باجەکان بدەیت لە کاتی خۆدا ئیدارەی ئیش و کارەکەت چۆن خەرجەکانت کۆنترۆل بکەیت چۆن بتوانیت داهاتەکانت کۆنترۆل بکەیت چۆن ینی وا فێرت بکات کە بازرگانێکی بە تەندروستی بکەیت جا داهاتێکی کەم و یان خەرجێکی زۆر بێت دیتار چۆن پوخت دەستە خۆش بێ سپاس بۆ کاک عادل یەکێک لە کۆمپانیای accounting نەگەر دەبا ژمێریار کاری ژمێریاری دەکەین سپاس بۆ ماندووبوونە کەم ڕۆتوانیت لە بەرنامەی هێڵی سووری کەناڵی BK4 بەشداربی خۆشەویستان لەگەڵمان بن بەرنامەی هێڵی سوور یەکێکە لەو بەرنامانەی کە باز لە هەموو هێڵە سوور و یاساکان دەکات کە لە بەریتانیا هاوڵاتیان دەیبەزێنن. لەگەڵمان بن لەگەڵ شاندی یاوەرم لە کەناڵی BK4 بەردەوام بەرنامەی نوێتان پێشکەش دەکەین. ئەمڕۆش بەرنامەی ژمێریاری و باسی یاساکانی بەریتانیامان کرد لە ڕووی accounting و لە ڕووی کار و ئیشی ڕەشەوە. تا بەرنامە و ساتێکی کە کاتێکی خۆش.